بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی، بەڕێز سەرۆکی زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی، بەڕێزان ئەندامانی ئەنجومەنی زانکۆ، مامۆستایان، میوانانی ئازیز، بە ناوی خۆم و سەرجەم خوێندکارانی کۆلێژ و پەیمانگاکانی زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی بەخێرهاتنی هەموو لایەکتان ئەکەین. دەستخۆشی و پیرۆزبایی گەرم ئاڕاستەی خۆمان ئەکەین کە توانیمان سەرەڕای باری قورسی ژیان و ئاستەنگیەکان بەڵام سەرکەوتوو بین. ئەمڕۆ لەم جێگەیە وەستاوین و ئاهەنگی خولی 34 هەمینی دەرچوونمان دەگێڕین. سوپاس مامۆستایان، سوپاس سەرۆکایەتی زانکۆمان، سوپاس کەسوکاری ماندوونەناسمان، سوپاس بۆ هەموو کەسێک کە هاندەرمان بوون بۆ تەواوکردنی سەرجەم قۆناغەکانی خوێندنمان. ئیتر لەمڕۆ بەدواوە خۆمان و بڕوانامەی بەکالۆریۆس و دبلۆمەکەمان ئامادەین بۆ چوونە ناو قۆناغێکی نوێوە، قۆناغێکی بەرپرسیارێتی گەورەتر، قۆناغی چونە ناو ژیانی پیشەیی بازاڕکردن. ئێمە لە شەشێک لە کەسانی دڵسۆز و بە ئەمەکمان لە پشت بووە بە ئامانجی سەرکەوتن. کەسانێک لە حکومەتی هەرێمدا، لە وەزارەتی خوێندنی باڵا، لە ناو سەرۆکایەتی زانکۆ، لە کۆلێژ و پەیمانگاکان، لەشکرێک لە مامۆستایان. بەڵام ئیتر ئێستا کاتی ئێمەیە ئەرکی سەرشانمان جێبەجێ بکەین و بەوەفا بین بەرامبەر بە گەل و خاک و نیشتیمان. ئیتر کاتێتی سەرکەونەکانمان بخەینە سەر ئەرزی واقع و شارەزایی و بوێریمان بسەلمێنین. دووبارە پیرۆزمان بێت و پێکەوە هەر شاد و سەرکەوتوو بین. زۆر سوپاس.